Go back. جیهانی سینەما پڕە لەو فیلمانەی کە لە کتێب لە ڕۆمان وەرگیراون جا لەو ڤیدیۆدا هەوڵدەدەم باشترین 15 فیلم کە لە ڕۆمان وەرگیراوە ڕیزبەندی بکەم لە پازدەمەوە بۆ باشترین بێگومان بە بڕوای من جا تۆش ئەگە سەرنجی جیاوازێت یاخود دەتوان دەزانی فیلمەک بینەری بیت و زۆر زۆر باشە بە مەرجێک لە کتێب لە وەرگیرا بێت لە ڕیزبەندەکەی مندا نیە دەتوانین لە comment بۆمی بنووسیت یاخود دەتوانیت تۆش بەشدار بیت و ڕیزبەندی 15 باشترین فیلم کە لە کتێب لە ڕۆمان وەرگیراون بۆ ئێمە ڕیزبەندی بکەیت و بینوسیت هەردوو لامان سوود لەکتر وەربگرین و بزانین ڕیزبەندەکەی کامەمان باشترە جا بۆ ئەوی ڤیدیۆکە درێژتر نەبێتەوە با دەست پێ بکەین فیلمی پازدەم ئالیس لە خاکی سەمەرەدا ئالیسی 19 ساڵان دەگەڕێتەوە خاکە سەحراویەکەی سەردەمی منداڵی و لەوێ بە هاوڕێ کۆنەکانی شاد دەبێتەوە و ئامانجی سەرەکی خۆی بۆ دەردەکەوێت ئەویش لەناوبردنی شاژنە خراپەکەیە وە لە پلەی چواردەمیش فیلمی دوون، گردی لیمین، وەک دەزانن ئەو فیلمە تا ئێستا دوو بەشی لێ بڵاو کراوەتەوە و بڕیارە ئەمساڵ بەشی سێمی بڵاو ببێتەوە و بە پەرۆشەوە چاوەڕوانیم و زنجیرەشی لەسەر بڵاو کراوەتەوە بۆیە جیهانێکی زۆر زۆر تایبەتە جا کورتێک لە چیرۆکەکەی پاوڵ ئەتریدس گەنجێکی بلیمەت و دیار لە چارەنووسێکی گەورەدا کە دوور لە تێگەیشتنی خۆی لەدایک بووە، دەبێت گەشت بکات بۆ مەترسیدارترین هەسارەی گەردوون بۆ دڵنیابوون لە داهاتووی خێزانەکەی و گەلەکەی. وەک ئەوەی هێزی نێرسالار دەتەقێتەوە بۆ ململانێ لەسەر دابینکردنی تایبەتی هەسارەکە لە پڕ بەهاترین سەرچاوە لە بووندا، تەنیا ئەو کەسانەی کە دەتوانن ترسی خۆیان داگیر بکەن ڕزگاریان دەبێت. وە لە پلەی سێنزدەمیش No Country for Old Men یەکێک لە ڕاوکەرەکانی تەکساس بە ناوی لوێلین مۆس بە ڕێکەوت شوێنی مامەڵەیەکی هەڵوەشاوەی بازرگانی مادەی هۆشبەر دەدۆزێتەوە کە بڕە پارەیەکی زۆریان تێدا بەجێهێشتووە، هەر بۆیە ترسناکترین بکوژی تەکساس بە ناوی ئەنتۆن چیگەر بە تایبەت بەکرێ دەگیرێ بۆ دۆزینەوە کوشتنی ئەو ڕاوکەرە. هەم کتێبێکی زۆر زۆر باش وە هەم فیلمێکی زۆر زۆر باش وە لەگەڵ نواندنە زۆر ناوازەکەی خافر باردەم لەولاوە بوەستێت جا لە پلەی دوانزدەم Fight Club کارمەندێکی ئۆفیسی خەولێزراو لە کاتی گەڕانیدا بە دوای ڕێگایەک بۆ گۆڕینی ژیانی چاوی بە سابوون دروستکەرێکی ڕووخۆش دەکەوێت و پێکەوە یانەیەکی شەڕی ژێرزەمین دادەنێن کە گەشە دەکات بۆ شتێکی زۆر زۆر لەوە گەورەتر. وە لە پلەی یانزدەمیش فیلمی The Silence of the Lamb گەنجێکی FBI دەبێت یارمەتی لە بکوژێکی بخۆری گۆشتی مرۆڤ زیندانیکراو و فێڵباز وەربگرێت بۆ ئەوەی بکوژێکی تر دەستگیر بکات، ئەویش کەسێکی شێتە و دەروون نەخۆشە کە کەوڵی قوربانیەکانی دەکات. وە لە پلەی دەیەمیش فیلمی زۆربا، زۆربای یۆنانی، گەنجێکی ئینگلیزی گەشت دەکات بۆ کریت، دوورگەیەکە لە یۆنان، بۆ گرنگی کارەکانی و وە ژیانی بۆ هەمیشە دەگۆڕێت کاتێک ئالێکس زۆربای ناسک و شۆخ و شەنگ دەناسێت. جا بە جدی دەبێت تۆ یاخود کتێبەکەت خوێندبێتەوە یاخود بینەری فیلمەکە بووبیت چونکە ناکرێت هەردووکیانت نەکردبێت چونکە بە جدی شتێکی زۆر زۆر ناوازە لەدەست داوە یەکێکە لە باشترین فیلمەکان یەکێکە لە باشترین کتێبەکان کە کاریگەریی تەواو بەسەر بینەر و خوێنەر بەجێ دێڵێتن جا لە پلەی نۆیەم فیلمی Perfume بۆن کوڕێکی هەرزەکار بە هەستێکی بۆنکردنی زۆر سەرسوڕهێنەرەوە دێتە دنیاوە باشترین بۆنەکانی دنیا دروست دەکات بەڵام کارەکەی ڕێچکەی خراپ وەردەگرێت کاتێک بەدوای باشترین بۆندا دەگەڕێت بۆ ئەوی دروستی بکات و نەمر بێت. وە لە پلەی هەشتەمیش فیلمی خۆشەویستی لە زەمانی کۆلێرای گابرێل گارسیا مارکێز کە بە جدی فیلم و وە کتێبێکی زۆر زۆر ناوازەیە فلۆرینتۆ کە ڕەت دەکرێتەوە لەلایەن فێرمینای جوان و ناسکەوە لە تەمەنی لاویدا، بۆیە زۆربەی ژیانی لە مەسەلەی هەستیاریدا بەسەر دەبات، وەک هەوڵێکی بێ چارە بۆ ئەوەی دڵە شکاوەکەی سارێژ بکا. چیرۆکێک دەربارەی خۆشەویستی ڕاستەقینە، جا لە پلەی حەوتەم فیلمی Notebook، دووبارە فیلمێکی تری ڕۆمانسی دەربارەی خۆشەویستی، بەڵام ئەمجارە خۆشەویستی کوڕێکی گەنج لەگەڵ کچێکی دەوڵەمەندە. کوڕێکی هەژار و دڵسۆز دەکەوێتە داوی خۆشەویستی کچێکی دەوڵەمەندەوە، جا ئایا جیاوازی ئاستیان دەبێتە رێگر لەبەردەم خۆشەویستەکەیاندا یاخود نا؟ رەنگە بەلای خانمانەوە ئەو کتێبە یەکێک بێت لە باشترین کتێبەکان دەربارەی خۆشەویستی وە فیلمەکە بە جدی زۆر زۆر تایبەتە بە تایبەت ئەوانەی کە کتێبەکەیان خوێندتەوە دڵنیام زۆربەتان بینەری بوون بۆیە شتێکی وام لەسەر باس نەکرد وە لە پلەی شەشەم هاری پۆتەر ئەوەش پێویست ناکە هیچ شتێکی لەسەر باس کەم چونکە دڵنیام هەمووتان بینیوتانە و هەمووتان یادگاریتان لەگەڵەیە و یەکێکە لە باشترین زنجیرە فیلمەکان کە لە کتێب وەرگیرابێ و بێگومان کتێبەکەشی یەکێکە لە پڕفرۆشترین کتێبەکان هەتا ئەو دەقەیە هێشتا کتێبەکەی لێ چاپ دەکرێت و و دەفرۆشرێت فرۆشێکی یەکجار زۆر زۆری هەیە و عاشقانی تایبەتی تایبەت بە خۆی هەیە جیانی سحراویەکەی هاری پۆتەر. و لە پلەی پێنجەمیش فیلمی فۆرست گەمپ. فۆرست گەمپ منداڵێکی زیرەک. چوارەم فیلمی داڤینشی کۆد، کۆدەکانی داڤینشی. ئەو کتێبە کتێبێکی زۆر زۆر ئالۆزە بۆ من فیلمەکە زۆر لە کتێبەکە باشترە بۆ چونکە لە فیلمەکە بینەر ئاسانتر تێکەڵ بە چیرۆکەکەی و ئاسانتر لە چیرۆکەکەی تێدەگاتن. سیمبولناس ڕۆبەرت لانگدۆن لە پاریسەوە گەشت دەکات بۆ لەندەن تاوەکو کوشتنێکی سەیر ئاشکرا بکات بە یارمەتی کۆدنووسێک. هەر زوو بە مەتەڵێکی ئایینی دەگەن کە لەلایەن کۆمەڵگەیەکی نهێنی کۆنەوە پارێزراوە. وە بۆ پلەی سێیەمیش فیلمی The Lord of the Ring، شای ئەنگوستیلەکان، نە پێویست دەکا باسی بکەین نە پێویست دەکا ستایشی بکەین چونکە بە جدی هەم کتێبەکە و هەمیش زنجیرە فیلمەکەی تایبەت بۆ کتێبە زۆر زۆر نایابن هەتا ئێستاش فیلمی تر زنجیرەی تری لەسەر دروست دەکرێت جیانێکی زۆر تایبەت و زۆر گەورەیە جا لە پلەی دووەم فیلمی The Shawshank Redemption هەڵاتن لە شاوشانک دوای ئەوەی پیاوێک خێزانەکەی خۆی دەکوژێت دەکەوێتە زیندانەوە، لە زینداندا بە زیندانییەکی ڕەشپێست ئاشنا دەبێت کە یارمەتی دەدات بۆ هەڵاتن لە زیندان. چیرۆکێک دەربارەی هیوا، هەتا ئەو دەقەی کە ئەو قسەیە دەکەم ئەو ڤیدیۆ دیتا بڵاو دەکەینەوە باسی ئەو فیلمە دەکەین، ئەو فیلمە باشترین فیلمی مێژووە بێ هیچ ڕکابەریەک لەوەتەی من سەیری فیلم دەکەم متابەعەی سینەما دەکەم ئەو فیلمە لە پلەی یەکەمدایە بۆیە پێویست بە هیچ ستایشێک ناکات خۆتان دەیناسن و دڵنیام بینەری بوون ئەگە بینەری نەبووی زۆر زۆر سەیرە بەلامەوە بۆیە یەکەم فیلم کە پێویستە بینەری بیت ئەو فیلمەیە بێگومان و لە پلەی یەکەم فیلمی There Will Be Blood یەکێک لە تایبەتترین و خۆشەویسترین هەم کتێب هەم فیلم بە جدی زۆر زۆر ناوازەیە. چیرۆکێک دەربارەی خێزان، ئایین، ڕق و کینە، نەوت و شێتی، جا چیرۆکەکە تیشک دەخاتە سەر خاوەن کێڵگەیەکی نەوتی دەسەڵاتدار لە سەرەتای پەیدابوونی پیشەسازی نەوت کێڵگەکەی بەڕێوە دەبات. ڕیزبەندی باشترین 15 فیلمەکە تەواو بوو، بەڵام فیلمێک ماوە کە حەزم نەکرد لە ناو ڕیزبەندیەکە بێت بەڵکو حەزم کرد لە کۆتایی 15 فیلمەکە بڵێم لە سەرووی هەموویانەوە فیلمی باوکی ڕۆحی Godfather کە بە جدی شاکارێکە کە دووبارە نابێتەوە جا چیرۆکەکەی سەرۆکی خێزانی تاوانکاری کۆرلیۆن ڤیتۆ کۆرلیۆن بۆی هەڵکشانی تەمەنیەوە هەڵدەستێ بە ڕادەستکردنی کارەکانی خێزانەکەی بە کوڕە بچوکەکەی مایکل لێرەدا مایکل تووشی چەندا ڕووداو دێت لە خیانەت و کوشتن لە سەرووی هەمووشیانەوە کێشە خێزانییەکانی. هەموو کات بۆ من وەکو باشترین فیلم کە لە ڕۆمان وەرگیرابێت دەمینێتەوە بە جدی فیلمی باوکی ڕۆحی کە چەند بەشێکە یەکێکە لە باشترین فیلمەکان کە لە کتێب وەرگیرابێت و دەتوانم بڵێم فیلمەکە لە کتێبەکە زۆر باشترە کتێبەکە لە فیلمەکە زۆر باشترە هەردووکیان زۆر زۆر نایابن بۆیە ناتوانم بڵێم کامیان لە کامیان باشترە چونکە ئەو ئەکتەرانەی لەو فیلمە بەشدارن هەموو ئەکتەری زۆر زۆر گەورەنەوە ڕۆڵی لە بیر نەکراو لەو فیلمەدا دەگێرن تەواو تێکەڵ بە ڕۆڵەکانیان دەبن بە جدی وەک ئەوەی خۆیان هەریەکەیان لای خۆیانەوە نووسەری کتێبەکە بێت و ڕووداوەکان بەسەر خۆیان داهات بێت بۆ جۆرە ڕۆڵ دەگێرن بۆیە وەکو هەمیشە و بۆ هەمیشە باشترین فیلم دەبینێتەوە کە لە کتێب وەرگیرابێت بە بڕای من بێگومان جا پازە فیلمەکە بە زیاترەوە باسمان کرد ئەگە فیلمێک دەزانی زۆر زۆر باشە و بینەری بووی لە بەمەرجێک لە ڕۆمان وەرگیرا بێت لە لیستەکەی من دانیە دووبارە پێ دەڵم دەتوانین لە کۆمنت بۆ من بنووسی یاخود دەتوانێت ئەگەر ڕیزبەندەکەت بەدڵ نییە فەرموو کۆمنت کراوەیە و ڕیزبەندەکەی خۆت بنووسە جا شتێکی وام نەماوە تەنیا خۆشی ئێوە بۆیە تا فیلمێکی تر تا ڤیدیۆیەکی تر دێم وەلاتان ئاسوودە و خۆشبەخت بن.